دیارە خۆشەویستەکانم عەرەب بەرامبەر بە جن هەندێک بۆچوونی خۆیان هەبووە پێش ئیسلام. قەناعەتیان وا بووە هەندێکیان کەوا جنۆکە دەسڵاتێکی زۆر زۆری هەیە بەسەر زەویە. حتا کەسێکیان ئەگەر لە شوێنێکی چۆڵە بمایەتەوە شەوان پەنای ئەگرت بە گەورەی جنۆکەکان، یعنی پەنای ئەگرت بە گەورەی جنۆکەکان لەوەی کەوا خراپەکارەکانی جنۆکە زەرەر و زیانی پێ بگەێنێ. هەندێکیان باوەڕیان وا بوو کە جنۆکە پەنهانی و غەیب بەزانێ، بۆیە ئەیهێنێ بۆ تاڵۆگر و ساحیرەکان. قەناعەتیان وا بوو جنۆکە غەیب بەزانێ. هەندێک لە عەرەب هەندێکیان لەوەش نەوەساون، بەڵکو دەستیان کردووە بە پەرستنی جنۆکە و ئەیانوت جنۆکە لە بینی جنۆکە و لە بینی خوا ڕەچەڵەک هەیە، نەسەب هەیە، یعنی خوا نەعوذ بالله یەکێکی لە جنۆکە خواستووە و مناڵی لێبووە، مناڵەکانیشی پێوترێ مەلایکە. نەعوذ بالله ئەم ئەفکار و بۆچوونانە لە ناو عەرەبە ئەم بۆچوونانە باو بووە، یعنی ئەم ئەفکار و بۆچوونانە لە ناو عەرەبە پێش ئیسلام باو بووە، بەڵام کە ئیسلام هات ئێمەی تێگەیاند کەوا جنۆکە مەخلوقێکن لە مەخلوقاتی خوا. ڕاستە ئێمە لەم دنیا نایان بینین، بەڵام لەو دنیا بە پێچەوانەوە ئەبێتەوە. ئێمە ئەوانە بینین، ئەوان ئێمە نابینن، و مەخلوقێکن لەژێر سەیتەرە و کۆنترۆلی خوای پەروەردگاران عینەن وەکو مرۆڤەکان. خوای تەعالا هەندێک توانا و دەسڵاتی پێداون لەم دنیا ئیمتیحانیانەکە و ئیمتیحانی ئێمەی مرۆڤیشی پێ ئەکا. هەندێکیان ئەبن بە موسڵمان هەر وەکو مرۆڤەکان و هەندێکیشیان ئەبن بە کافر. خوای تەعالا هەر لە سوورەتی جنە ئاەتی 14 و 15 ئەفەرمێ وأنا منا المسلمون ومنا القاسطون فمن أسلم فأولئك تحروا رشدا وأما القاسطون فكانوا لجهنم حطبا. کۆمەڵێکمان مسلمانە، کۆمەڵێکمان لای داوە لە ڕێگا، ئەوانەمان کە لای داوە لە ڕێگا ئەبنە سوتەمەنی ئاگری جەهەنم. هەروەها لە ئاەتی 11 ئەفەرمێ لە هەمان سوورەت وأنا منا الصالحون ومنا دون ذلك كنا طرائق قيددا. ئێمەتیامانە هەیە پیاو چاکن صالحن و هەشمانە لای داوە لە ڕێگای چاکسازی لای داوە. جا جۆرا و جۆرین، یعنی ئەوانیش وەکو مرۆڤەکان تیانە هەیە ئەولیایە و چاکەکارە، تیاشیان هەیە خراپەکارە و هەشە لە نێوانی چاکە و خراپەیە، لەو بەینەیە. ئێمەی مسلمان بۆ ئەوەی پارێزراو بین لە جن و لە شەڕی جن کە شەڕ و خراپەی هەیە وەکو ئاماژەمان پێکرد و ئاماژەی پێەکەین، پێویستە ئینسانی مسلمان دائیم پەنا بەخوای پەروەردگار بگرێ و سنەتەکانی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم جێبەجێ بکات.